نەیانهێشت قسەکانم بکەم. کەس گوێی لێ نەگرتم. یەکسەر کوشتیانم و لە بەشێکی چۆڵی گۆڕستانی سەیوان فڕێیانیام. من ناوم ژیانە. تەنیاش نیم لێرە. ئەوانەی لەم گۆڕانەیا ڕاکشاون وەک من کوژراون. هەرچەندە یەکمان نەبینیوە، هەرچەندە ناوی یەک نازانین، بەڵام یەک قەدەرمان هەبووە. لەبری ناوی خۆمان ژمارەیەک لەسەر قەبرەکانمان دانراوە. ژمارە 17 براکەی خنکانی. ژمارە 46 باوکی بە هاندانی مامی گوللەبارانیان کرد. منیش سووتێنرام. بەر لە کوشتنمان وتیان ئێوە بێشەرەفن. چەند ویستمان بەرگری لە خۆمان بکەین دادی نەیاین. ئێستا بێکەس ماوین. نە کەس ئەمانناسێ، نە کەس سەردانمان ئەکات. کەسیش گوڵێک لەسەر گۆڕەکانمان دانانێت. کاتێ چیڕۆکی ئەو گۆڕستانە دەبیستی و سەردانی دەکەی، هەستێکی غەریبی قووڵ دادەگرێ. لێرە هەست بە ئیهانەیەکی بێ سنوور دەکەی بە مرۆڤ. ئیهانە گەیشتووەتە ئەو ڕادەی کە بە کوشتن نەوەستن، بەڵکو ناوەکەشت لێ بستێننەوە. ئێمە دەزانین لە هەر جێگایەکدا قوربانی وەک نەفرەت لێکراو تەماشا بکرێ، تاوانبارێک وەک پاڵەوان سەیر دەکرێ. بکوژی ئەم ژنانە تەنها بەوە نەوەستاون کە ژیانیان لێ سەندوونەتەوە، بەڵکو لە دوای کوشتنیشیان تەرمەکانیشیان نەناشتوون و لە سەلاجەی مردووخانەکان بەبێ کەس فڕێیان داون. من لە ئێوە دەپرسم، کێ ئەو مافەی بە مرۆڤێک داوە کە ژیان لە مرۆڤێکی دیکە بستێنێتەوە؟ کام پێوەری ئەخلاقی و ویژدانی، کام پێوەری ئاینی ئەم مافەیان بە مرۆڤ داوە شوناس لە کەسێکی تر بستێنێتەوە؟ ئاخر چ جەهالەتێک لەوە گەورەتر هەیە پیاوێک دەستی بچێتە خوێنی خوشکەکەی، هاوسەرەکەی، کچەکەی؟ کەی لەوە تێدەگەین شەرەفمان پەیوەست بە ناخ و ڕەوشتی خۆمانە نەک ژیان و هەڵسوکەوتی کەسێکی تر؟ هیچ شەرەفێک لە ژن کوشتندا نییە. من لێرەوە داوا لە شارەوانی دەکەم چیتر ڕێگا نەدەن ژنێکی دیکەی ناسراو بەو شێوە ناشایستەیە لەم گۆڕستانانەدا بە خاک بسپێردرێن. شەرمەزارییەکی گەورەیە ڕێگا بدرێ گۆڕە بێ شوناسەکان زیاد بکەن. دەزانم لە ناو بازاڕی ئێستەی سیاسەتدا ئەم قسانە و ئەم هەڵوێستانەی ئێستەی من ڕەنگبێ کڕیاریان نەبێ، بەڵام وەک بیر و باوەڕ و مەبدەئی سیاسی خۆم ئەمڕۆ پێتان ڕادەگەیەنم، نەک تەنها لەم شانزە ڕۆژەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان، بەڵکو لێرە و بەدواوە ئەگەر توندوتیژی دژ بە ژنێک بکرێ، هەموو دەسەڵاتی سیاسی و یاسایی و کەسایەتی خۆم بەکارەهێنم بۆ دەستگیرکردنی تاوانباران تا ئەو کاتەی بە سزای یاسایی خۆیان دەگەن. ئەوەندەش بە خانمانی نیشتیمانەکەم دەڵێم، گرنگ نییە تۆ من یان کەسێک لە ستافەکەی من بناسی. گرنگیش نییە چ ڕەنگێکی سیاسی یان کۆمەڵایەتی دیاری کراوت هەیە. حکوومەتی هەرێمی کوردستان پشتیوانت دەبێ و لە ئێستادا هێڵی گەرمی 119 مان هەیە کە تایبەتە بەو کەسانەی کە توندوتیژیان بەرامبەر کراوە و هەڕەشەیان لەسەرە. بەڵام ئەم ئەرکە بە تەنها بە حکوومەت ناکرێت، بۆیە داواتان لێدەکەم هەمووان پێکەوە بەشدار بین لە کەمکردنەوەی توندوتیژی. چونکەن ئەمە تەنها پەیوەندیدار نییە بە ڕێکخراوەکانی ژنانەوە، بەڵکو دەبێ لە هەموو لایەکەوە کاری بۆ بکرێت تاکو پێکەوە بتوانین کۆتایی بەم پەڵەی شەرمی ژن کوشتنە بهێنین. بیریشمان نەچێت لە پشت کوشتنی هەر ژنێکەوە بە تەنها پیاوێک نییە وەکو تاوانبار، بەڵکو کەلتور و عەقڵیەتێکی داخراو و نەریتێکی دژە ژیان هەیە.